هاوشێوەی ئۆتۆمبیلەکانی دیکە کڕین و فرۆشتن بۆ ئۆتۆمبیل لە سەربازیەکان لە بەشێک لە پێشانگاکانی سۆران بۆتە دیاردە و ڕۆژانە ژمارەیەک ئۆتۆمبیلی سەربازی مامەڵەی بازرگانیان پێدەکرێت. ئەو سارانە نەکاتێک داعشات بۆ مۆسڵ و ئەتڕافی مۆسڵ و کەرکووک و ئەو دەوروبەرە ئەو جێش عراقی سقوتی کرد. ڕۆشتن ئەو سارانەکەوتە بەردەستی پێشمەرگەی کەوت باسی پێشمەرگەی پێشمەرگەر خۆی کڕین فرۆشتنی پێوە کرد بوو ماڵی پێشمەرگەی. لە بڕوونە دراوە حکومەتی ئێمە جێشێکی یەکگرتوومان نییە. جێشەکە دابەشی سەرپارتی و ئیشێتی بووە، پارتی بەشێک ئیشێتی بەشێک. لەو پێناوەیەوە پارتی بۆ خۆی هێنای دڵی خەڵکی عادز نەکرد، دێشێت دڵی خەڵکی عادز نەکرد، دڵی پێناکانیان عادز نەکرد بۆ یەکەوتنە بازاڕ کڕین فرۆشتنیان پێوە کرد. ئەگەر جێشێکی نیزامی بایە نەیدەتوانی دەبەوە ماڵی وەزارەت. بەشێک لەو ئۆتۆمبیلە سەربازیانە خودی فەرماندە و پێشمەرگەکان کڕیاریانن، چون بە نرخێکی هەرزان و شێوازێکی ئاسان ئەو ئۆتۆمبیلانەیان چەنگ دەکەوێت. نرخەکەی هەرزانە و کۆمەڵە پێشمەرگێکیش لەو سنوورانی تازە ئازادکراون هاتوونە ڕیزی هێزی پێشمەرگەوە لە تازەییەوە بڵین. ئێستا وەزارەت بڕیاری ئۆتۆمبیلی بۆ نەداون، لەبەرەوە هۆکارە ئەوان دێن دەکڕن و ئیشی سەرباز پێ دەکەن. وێڕای مامەڵەکردن بەو ئۆتۆمبیلانە و بەکارهێنانیان لەلایەن هاونیشتیمانیان، بەشێکش لەو ئۆتۆمبیلانە لە ناوچە پیشەسازیەکان دوای هەڵوەشاننەوەیان پارچەکانیان دەفرۆشرێن. ئەوە ماری حکومەتی ماری شعبیە، ماری ئەوەی نیە مەسوولێک بچی بدزیتن و بفرۆشیتن، مشتری بینیتە سەرێ بفرۆشیتن. تێگەی ئەوە خیانەتیە لەگەر حکومەتێکم لەگەر شعبی خۆشەکەت. ئێستا لە سناعی دێنە سەرێ فیتەر ئەکرێت و تەفنیشەکەت و پارسە پارس ماشینەیە فرۆشی بە جوایستای بۆ دی بە جوایز و ئەوها بە جواز پارسە پارسی دەفرۆش. هاموشۆی ئەو ئۆتۆمبیلانە بەدەست ئەو کەسانەی کە پێشمەرگە نین و لە هیچ سلکێکی سەربازی نین کارێکی ئاساییە، چون بەقسەی بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی سۆران بێت. ئەوان ناتوانن لەو کاتەی جەنگدا پێش بەو کەسانە بگرن و سەرووی خۆشیان لەوە ئاگادار کردۆتەوە کە ژمارەیەکی زۆری ئۆتۆمبیلی سەربازی لەو شارەدا بەدەست کەسانی مەدەنیەوەن. وێڕای مامەڵەکردن لە پێشەنگاکاندا بۆ ئۆتۆمبیلی سەربازی لە نێو بەشێک لە کوچە و کۆڵانەکانی ئەم شارەشدا ئۆتۆمبیلی سەربازی دەبیندرێن. بەختیار قادر ڕووداو، سۆران.